خوێنکارانی ئازیز ئەم کاتان باش ئەمڕۆ باسی جۆری سێمی ڕستەی مەرجی دەکەین کە پێی دەوترێت ثرد کۆندیشنال واتە ڕستەی مەرجی جۆری سێم ثرد کۆندیشنال بزانین بۆچی بەکاردێت یوزد تو تۆک ئەباوت هایپۆتێتیکاڵ ئۆر ئیماجینەری سیتوەیشن ئین ا پاست بەکاردێت بۆ باسکردنی بارودۆخێک یا ڕووداوێکی خەیاڵی لە ڕابردوودا واتە ئت مینس تۆک ئەباوت سینگز ویچ کود هاپن ئین ا پاست بەت دید نۆت هاپن واتە باسکردنی کارێک یا ڕووداوێک یا شتێک کە لە ڕابردوودا ئەکرا ڕوو بدەن بەڵام ڕووی نەداوە بۆ نمونە ئیف ئای هاد نۆون ئەگەر بمزانیایە ئای وود هاف هەڵپت یو ئەوە یارمەتیم دەدات لێردا ئەم ڕستە ڕستێکی خەیاڵیە چونکە من نەمزانیوە ئای دیدنت نۆو ئاند ئای دیدنت هێڵپ و یارمەتیشم نەدایت بۆیە کارەکە ڕووداوەکە ڕووداوێکی خەیاڵیە ئێستا دەچین بۆ یاساکەی شێوەی داڕشتەی گرامەری ثرد کۆندیشنال ڕستەی مەرجی جۆری سێم ئەمە یاساکەیەتی if only I wish لە جۆری سێمدا ئەتوانین if بەکاربێنین یان if only یاخود I wish if only واتە خۆزگە کە واتە ئەتوانین لەبری if onlyش I wish بەکاربێنین لە پرسیاری وەزاریدا زۆر جار if only بەکاردێت و if only دێتەوە لە پرسیارەکاندا پاشان ئەو ڕستەی کە لە بەردەمی if only I wish دایە دەبێت ڕستەکەمان past perfect بێت ڕابردوی تەواو بێ بەم شێوەیە ئەمە یاسای past perfectە subject had ڤێربەکەمان پێویستە شێوەی سێم بێ past participle لێرەدا دەتوانین هەموو ڕاناوەکان لەگەڵ هادا بێ جیاوازی بەکاربێنەوە دەتوانین I we use they he she it لەگەڵ هاد بەکاربێنین و پاشان کۆمە بەشی دووەمی ڕستەکەمان پێکهاتوو لە subject بە هەمان شێ دەتوانین هەموو ڕاناوەکان لێرەدا بەکاربێنین لەگەڵ ئەم وەداڵانەیە could would might should ought to پێویستە لە بەردەمی وشەی have بەکاربێنین و پاشان فرمانەکەمان پێویستە شێوەی سێم بێت واتە past participle ئەمە نمونەیەکی past perfectە we had seen your brother بە جوری یاساکە subject we مان داناوە هادەکەمان داناوەتەوە seen فرمانە پی پێکەمانە past participle ڕستەی دووەم we had bought a gift he had bought a gift he subject had دامان ناوەتە خۆی بۆت فرمانەکەمان پی پێکەکە خۆی دامان ناوەتە حاڵێکی تر لێرەدا ئەگەر ڕستەی دووەم لە سەرەتاوە هات ئەوە لەم حاڵەتەیە پێویستە if only if یاخود I wish بکەوێن ناوەڕاستی ڕستەکە و لێرەدا پێویستمان بە کۆمە نابێت بەڵام بەو مەرجەی لە بەردەمیاندا ڕستەیەکی past perfect واتە ڕابردوی تەواو بێت خوێنکاری ئازیز هەر کاتێک ڕستەیەکت بینی لەم شێوازە بوو if یا if only past perfect زایدن subject would could might should or to زایدن have فرمان پی پی و تا هر ڕستەیەک بەم شێوازە دروست کرابوو ئەوە چی پیشاندا show something that didn't happen in the past ئەوە پیشاندا کە ئەم ڕستە ڕووی نەداوە واتە ڕستەیەکی خەیاڵیە و ڕووداوەکە ڕووی نەداوە بە هیچ شێوەیەک هەندێک تێبینیمان هەیە لەگەڵ ثرد کۆندیشنالە ڕستەی مەرجی جۆری سێمدا دەتوانین if only لەبری if only و I wish لەبری if بەکار بێنین هەرچەندە if only و I wish لە ڕووی ماناوە هەمان مانایان هەیە if only واتە خۆزگە I wish واتە خۆزگە دەتوانین لەبری if بەکاریان بێنین تێبینی دووەم لەگەڵ could would should might or to پێویستە have مان هەبێت واتە have بەکار بێنین بۆچی بەکاری بێنین have because after modals we must have a verb base خۆتان هەسەنە دوای هەموو مۆداڵەکانەوە
پێویستە فەرمانێکی بەیس هەبێت بۆ ئێمەش هافمان بەکارهێنا وەکو فەرمانێکی بەیس اینجا فەرمانە پی پی ەکە بەڵام مەرج ئەوەیە لەبەردەم ئەم وشانەدا هافمان هەبێت وەکو فەرمانێکی بەیس بەکارهێنراوە تێبینی سێ لەندی حاڵدا ئەم ودا بە شێوەی کورکراوی دەینووسێ بەم شێوە دی کۆما ئەگەر لە دوای دی کۆماکەوە فەرمانێکی بەیس هەبوو فەرمانێکی سادە هەبوو ئەوە لەم حاڵەتەیە ئەم دی کۆمایە و ودە و کورکراوەتە بەم شێوەیە ئای وود گۆ دەردا فەرمانەکەمان بەیسە بۆیە ئەم دی کۆمایە ودە و کورکراوەتە خاڵی دووەم دی کۆما ئەگەر بە دوایدا فەرمانێکی پاست پارتیسیپڵ هەبوو ئەوە هادە و کورتکراوەتەوە بەم شێوە کۆ نمونەیە ئای هاد گەن گەن لێرەدا فەرمانێکی پی پیە واتە شێوەی سێیەمی فەرمانەکەیە و ئەم دی کۆمایە و هادە و کورتکراوەتەوە تێبینی چوارەم لەگەڵ فێرد کۆندیشناڵە ڕستەی مەرجی جۆری سێیەمدا پێویستە فەرمانەکەمان پاست پارتیسیپڵ بێ واتە پی پی بێ شێوەی سێیەمی فەرمانەکە بێ واتە ناتوانین بەیسەکان یان پاستەکان بەکار بێنین پێویستە شێوەی سێیەمی فەرمانەکان بەکار بێنین ئەمە نمونەیەکی فەرمانە شازەکانە بەدەر لە فەرمانە شازەکان فەرمانەکانی تر واتە فەرمانە ئاساییەکان بە زیادکردنی ئیدی دەکرێن بە ڕابردوو بۆ بە هەمان شێوە بە زیادکردنی ئیدی دەکرێن بە پاست پارتیسیپڵ بەڵام ئەم فەرمانانە فەرمانێکی شازن ناتوانین ئیدیان بۆ زیاد بکەین بەڵکو گۆڕانکاری بەسەر وشەکانە دێت بەم شێوەیە ئێستا دەچین بۆ هەندێک نمونە لەسەر کۆندیشنالی سێم If only she had studied hard, she would have passed in her exam. دەردا if only بەکاراتوە و بەردەمی past perfect-ە subject had فەرمان پی پی لێرەدا study فەرمانێکی سادەیە بۆی بەزارکردنی ئیدی کراوە بە past participle هەرچەندە لە سەرەتادا وای بووە کاتی ئیدی خەیتە سەر پێویستە وای بگۆڕین بۆ ئینجا ئیدی بۆ زیاد بکەین و بەشی دووەمیشمان subject with have اینجا فەرمانێکی سادەیە past بۆی بەزارکردنی ئیدی کراوە بە ڕابردوو بە پی پی ببورن ڕستەی دووەم if the farmers had known more about oil sinus ئەگەر جوتیارەکان لەبارەی زانستی خاکەوە زیاتریان بزانیایە they would have saved their farmers ئەوە کێڵگەکانیان دەپاراست نمونەی سێیەم if they had come earlier ئەگەر زووتر بەهاتنایە they could have got a seat ئەوە لەوانە بوو شوێنێکیان دەستکەوێ نمونەی چوارەم if she had known about your problems ئەگەر لەبارەی کێشەکانی تۆ بیزانیایە she might have helped you لەوانەیە هاوکاری تۆی بکردایە دەچین بۆ حاڵەتی نەگەتیڤ حاڵەتی نەرەی third conditional لێرەدا هەمان یاسای سەرەتایە if only I wish هەمان یاساکەمانە past perfect بەڵام تەنها نۆتمان بۆ وشەی هات زیاد کردووە کۆما و بەشی دووەمی ڕستەکەشمان بە هەمان شێوە subject should could would might or to زیادن not لێرەشتا بە هەمان شێوە فرمانی هافمان هەیە اینجا پاس پارتیسیپڵ واتە شێوەی سێیەمی فەرمانەکەمان واتە لێرە هەمان یاسای یەکەمە تەنها نۆتمان بۆ زیاد کردووە هەندێ نمونە if I had not became a teacher I would have liked to be a pilot ئەگەر نەبووم بە مامۆستا I would have liked to be a pilot حەزم کرد ببم بە فڕۆکەوان لێرەدا ڕووداوێکی خەیاڵیە بۆیە پاست پەرفێکتمان هەیە لێرەدا و لێرەشا وێت هاف لایکت فەرمان پی پی ڕستەی دووەم ئیف ئای هادنت گن ئاوت لاست نایت
I wouldn't have spent so much money. Stacey, if he had woken up early, agar zula khawastaya, he wouldn't have been late for school. Bokhundinga, duana dekut. Achin bohalti persiari, question form, shewi persiari la, third conditional da. Lera da, badu shewa tuanin persiari druske. Ama regei yakam yana. La regei yakam da, بشی دومی رستکه این سرطه رستکه ها و پشن دیگورین با شوازی پرسیاری و در سرطه و دانین سبجک اینجا هاف اینجا فرمان پی پی کمان و پشن اف اونلی یعن اف اینجا پاست پرفکت نکته در نشانی پرسیار و یا خود اتوانین بم شوی دروسی کن ویت هاف لارگی دوم دا بکر بکر ناد with have very pp و پاشم if اینجا past perfect و لردو حال دکیا اگر و شی پرس من هبو w تکویس نکر من هبو بکو when, where, what, who, why اول سرطه دادنین و پاشم رستگی بم شوازه در مسینه و هنده نمونه what Would you have told her? ولدا بشوي يكم كراب برسياري what man هي وشي برزامن ناو سرتا وبش دوي مرستا كمان كراب برسياري what man دانا وا subject have باشان فلمانا بي بي اكا what would you have told her if you had seen her تشيت بيدود اگر اوت ببينيايا نمونه دوم در ده وشی پرسمان نیا what, when, where, who, نی مانا بوی تنها رستگه ما گره با پرسیاری که تایی گره با پرسیاری و دخینه سرطه رستگه و پاشان بکر اینجا هاف پاشان فرمانه پی پیگه what would you have would you have invited Sarah if she had been free yesterday غلی سارا بانگیشت اکرد اگر دوینه پشو بوایا Stay Sam, would you have helped me if you had known? Yeah, I'm 3 minutes ada agar bidzani aya. Lam namunash da, ushi pris bakar, nahin rawa, boya tanha, bashi duemi rastaka, kraa bashi wazi persiari ka, wood la sarta wa misra bashi emi asaya, subject, have, pashan firmana pipiak. Namunay kotai, akrela دروس کردنی پرسیاره بم شیوه یا بکری تیانه بید واتا بم شیوه دروس کرده What would have happened چی روی ادا if she had been here اگر لیره بوایا لیره دا بکری تیانه بگوری امیه سایح حل کراوه اما شرسته یکو سر کندیشنالو کراوه بشیوازی پرسیاری استا باسی if only دخین if only سو گرنگا زوبی پرسیارکانی وزاری که سالانه یتوا لف اونلی ها دیتوا لف اونلی واتا ای ویش واتا خوزگا تو دو سامسین این پاست بددن حپن واتا خوزگا خواستن بو انجام دانی کاری که در رابر دو دا بد کرده ها بلام انجام نده ها لف اونلی شو ا نگتیف مینین لف اونلی معنی که نره پیشانه داد واتا معنی نریه بخشی برستکه بولمونه If only I had studied hard I would have passed in the exam علی خوزگه سعی باشترم کرده لتقی کردن وکنده لو حالته I would have passed اول لتقی کردن وکنده درد چون بویا علی خوزگه If only سعی مکد چون که لیده If only معنی نریه پیشان ده اما او درخا کمن سعیم نکردوا I didn't study hard واتا من سعیم نکردوا بویا if only خوزگ خواستن با کارگ کلا رابردو در انجامد نداو معنی که نره دبخشد
عندي نمونيتر If only I had known the answer, I would have told you. خوزگو والله ما كما زاني أوابا توم دوت If only I hadn't eaten so much, I wouldn't have been sick. خوزگا زور بنا خوارد أوا نخوش نا كوتم If only I had known about your problems, I could have helped you. خوزگا لباري كشكان تو أمزاني أوا دم تواني يارمتيد بدم وكوت من if only معناه كي نريه بخشه ومعناه I wish واتا خوزگا تبينيك من هلي دا We should use or to آنش بيستا or to should بكار بيني لبري with كاتك when it shows the meaning كاتي رستك چي بيشان دا necessary بيستي كاتي رستك باسي بيستي اگه ياخد ترستك يا اموشانا من هبو necessary need require هر سي وشكا واتا بيستا بو كاتك اموشانا من رستكا هبو او پیوستا ایما او تو یا شود لبری ود بکر بیندرین We need to go to hospital پیوستا بچی بو نخوش خانا لدن نید تو من هیا با یکات سر کندیشنال بکر دین پیوستا ای که لموشانه بکر بیندرین بمشه ویا If he had felt sick گرسی به نخوشی کرد He should have gone to hospital. پیویست بو بچه بو نخوش خانه. نمونه دوم It was necessary to bring her umbrella. پیویست بو چطرکی بینید. دردن necessary من هیا. If it had been rain گرباران بوایا She ought to have brought her umbrella. پیویست بو چطرکی بینید. منی کتای require tell us پیویسته به یه ما بله را require من ها If you had known about the secret اگر نهینه که بزنی ها You should have told us پیویس بو به یه ما بله و که اوتم دیده ده اگر رستکه من necessary, need, require ام سی وشا هر سی گیواتا پیویسته هبو او پیویسته should یا ought to لبری ود بکر بیندید تبینی که تر We should use could at might پیویسته could و might لبری ود بکر بینین کاتی when this shows a mean کاتی رستکه من معنی چی پیشن possibility پیشن عدد اگر در رستکه یا possible and perhaps ام دوشه من هبو possible حدو که واتا لوانه یا هبو او پیویسته could یا خود مایت بکر بین رد لبری ود It is possible to get a seat داشت اگونجه شوینه پیدا بکی یا خود کرسی پیدا بکی یا جه پیدا بکی If they had come earlier اگر زودتر بعد نایا They could have got a seat او پیویز بو او لوانه یا لوانه بو شوینه کن دست که بی یا خود جگه کن دست که بی She perhaps come to the theater. لوانه بید بو شانو که. If he had known, اگر بیزانی آیا, she might have come to the theater. لیرشا perhaps من هیا, possibility بویا, could, might بکر, هن راو. سن دیه پرسیاری وزاری من هیا. زین سالانه چون هاتو تو لپسیاری وزاری دا ما پسیاری کی وزاریه If they had finished earlier they space بوشای to park اگر سنش بده لبردم افکات چی من هیا past perfect had فرمان پی پی past participle بویا لبشی دومه به با او شیب گرن که چی تیابه with have فرمان پی بی
چین بۆ بژاردنە کارمان ویت هاف دەردە بە دوای ودا هافمان هەیە بی ویت هات دەردە هاتمان هەیە کەواتە مەهەڵەیە ناوێ ئێم پێویستمان بە هاڤە ویت گۆ دەردە ڕاستەخۆ فرمانێکی بێ ساتووە ئەمەش ناوی ویت هاف کەواتە دیش لەوانەیە ڕاست بێ ئێستا وەڵامەکەمان لە بینی ئەیو دیایە ئێمە وتمان بەگوێری یاساکەمان وت هاف بە دوایدا فرمانێکی پی پی دێ پاس پارتیسیپڵ بەڵام ئەی گۆ فرمانێکی بەیسە بۆیە وەڵامە ڕاستەکەمان دی بۆ دەوێت نمونەیەکی تر ئف ئۆنلی دەردە ئف ئۆنلی مان هەیە ئف ئۆنلی یو سپەیس بۆشایی زیس تریز ئاز ئە باتام ئۆف دە گاردن ئێت space better دا اف اونلی مان هەیە کە اف اونلی مان هەبوو پێویستە لە بەردەمیە past perfect مان perfect مان هەبێ واتە had زیادن فرمانێکی پی پی ئێستا لە هەڵبژاردنەکانە بۆ اختیارانە ئاگەڕێین کە بەشی یەکەمیان هادی تیایە واتە بەدوای had و فرمان پی پی ئاگەڕێین A hadn't planet لێرە had مان هەیە و فرمان پی پیە لەوانەیە ئەمە ڕاست بێ B would have planet ئێمە لە بەشی یەکەمە if only مان هەیە بەردەمی past perfect had اینجا فرمان پی پی لێرە would have planet مان هەیە کەواتە ئەمە هەڵەیە ڕاستەخۆ ئەمە لاوین ڕاستەخۆ ئەمە لاوین ئەمە هەڵەیە C have planet بە هەمان شێوە ئێم پێویستمان بە هادە کە لە بەشی یەکەمە دایبینی کەواتە ئەمەش هەڵەیە ئەمەش ناوێت D had planted دەشت had مان هەیە و فرمان پی بی کەواتە لەوانەیە ئەمەش ڕاست بێت ئێستا اختیارەکەمان لە بینی ئەی و دیایە بزانین بەشی دووەمی بۆشاییەکانمان چی بۆ دەبێت بەشی دووەم لەم بۆشاییەدا پێویستە ویت هافمان هەبێ ویت هاف پاشان فرمان پی پی ئایا لە چی هادن پلانت ویت هاد بین لێرە هاد مانێ یان پێویستە هاف مانێ کەواتە ئەمەش هەڵەیە وەڵامی ڕاستمان چییە دی بۆ دەوێت نمونەیەکی تر ئیف یو هاد تۆڵد می ئەباوت ئارامز ئیلنس ئەگەر لەبارەی نەخۆشەکەی ئارام بە منە بوو تایە I space him at home لێرەدا لە بەشی یەکەمە if مان هەیە و بەردەمی past perfect past perfect if you had told me about Aram's illness ئەگەر لەبارەی نەخۆشیەکەی ئارام و بەبن بوو تایە I کە لێرەدا past perfect مان هەبوو پێویستە لە بۆشایی دووەمە چیمان هەبێت have فرمان پی پی یاخود ویت هاف فرمان پی پی لێرەدا ویت مان هەیە بەڵام هاف مان نییە کاتە ئەمە هەڵەیە هاد مان هاد ڤیزیتد ئێم پێویستمان بە چییە ویت هاف ڤیزیت کاتە ئەمەش هەڵەیە ویت هاف ڤیزیتد ئای ڤیزیت کاتە وەڵامی ڕاستمان سی بۆ دەوێت ئەڵێ چی ئیف یو هاد تۆڵد می ئەباوت ئارامز ئیلنس ئەگەر لەبارەی نەخۆشیەکەی ئارامەوە بە منت بوو تایە I would have visited him at home. ئەوە پێویست بوو سەردانی بکەم بۆ ماڵەوە. هیوادارم سوتان نێوگرتبێت.